الله أكبر الله أكبر. بسم الله الرحمن الرحيم. وأن المساجد لله فلا تدعوا مع الله أحدا. بەخێراتنێکی گەرمی جەنابتان دەکەین وەکو کەناڵی ئاسمانی پەیام کە هاتن ئەو مەراسیمەی کردنەوەی مزگەوتی نوێ لە گوندی بەرگرکەی نوێ مەراسیمەکەتان تەسویر کرد بۆمانتان گواستەوە، دەستخۆشیتانی ئەەکەین. بەخێر بێن سەر و سەرچاوی ئێمە لەو کەناڵی جەنابتانەوە. دەستخۆشی طبعا لە هەموو ئەو خێرخواز و برا و هەموو ئەو مسلمانانەی کە لە دوور و نزیک، ئەگەر بە یەک وشەیەکیش بی، ئەگەر بە یەک درهەمیش بی، هار و کارمان بوونە بۆ دروستکردنی ئەو مزگەوتە ماڵە خوداییە. بەڵام پێشی هەمویانیش جەنابی شێخ عەبدوڕەحمان شێخ مستەفا کە خەڵکی گوندی بەرگرکەیە، خەڵکی لە گوندی بەرگرکەی نوێش هەستا بە ئاوەدانکردنەوەی ئەو مزگەوتە خنجیلانەیە. وڵای ئێمە کە لێرە گەڕەکەمان دروست کرد لە ساڵی 2007ەوە کە هاتینێرە ئەو گوندەمان ئاوەدان کردەوە بە پشتیوانی خوای گەورە و دەستوبازی برادران کە بە ئەرکمان زانی مزگەوتمان هەبی، کە مزگەوتمان نەبوو ناچار بووین هەوڵ بدەین بۆ دروستکردنی مزگەوت. زۆر بە پشتیوانی خوای گەورە و خەڵکی خێرخواز و خەڵکی مسلمان توانیمان ئەو مزگەوتەی بنیات بنین بە هەوڵی هیمەتی هەموو لایەک. ئەوە ئێستاش مزگەوتەکە لە خوای بەزای گەیشتە مەرحەلەی ئەوەی کە ئێستا ئیفتاحی بکەن بە بەشداربوونی مامۆستایانی بەڕێز و مزگەوتی ئەوقافی سۆران و دەوروبەری. بەخێر بن سەر و سەر چاو، خۆشحاڵ بوون. بەناوی خوای گەورە میرەبان، سەرەتا بەخێراتندان ئەەکەین و دەستخۆشتان یەکەن کە ئیمڕۆ لەگەڵ ئێمە بەشدارن لە کردنەوەی مزگەفتی بەرگرکەی نوێ. طبعا ئیمڕۆ ئێمە وەکو بەڕێوەبەرایەتی ئەوقافی سۆران لەگەڵ بەشێک لە مامۆستایانی ئاینی هاتوین لەگەڵ لقی سۆرانی یەکێتی زانان بۆ ئیفتتاح و کردنەوەی مزگەفتی بەرگرکەی نوێ. ئەم مزگەفتە کە لەلایەن خێرخوازان و لەلایەن بنەماڵەی شێخ عەبدوڕەحمان بەرگرکەی سەرپەرشتی کراوە و دروست کراوە. بەخۆتان دەزان کە یەکەم کاری پێغەمبەر صلی الله علیه وسلم کە لە هیجرەت ئەکا لە مەکەوە لە بۆ مەدینە دروستکردنی مزگەفت بوو، چونکە مزگەفت ئەوەندە گرنگە، بۆیە ئێمەش بە گرنگی ئەڕوانینە مزگەفت و خۆشحاڵ و شەڕەفمەندیشین کە لە کردنەوەی مزگەفت و لە خزمەتی مزگەفت و لە خزمەت ئەو کەسانە ئەبین کەوا خزمەتی مزگەفتە ئەکەن. بەڵێ، ئەم مزگەوتە لەسەر ئەرکی خێرخوازان دروست کرایەوە، تایبەت شێخ عەبدوڕەحمانی مامم بە دەرەجەیە کەسا بە دروستکردنیوە، خەڵکی خێرخوازیش هاوکاریان کردین و الحەمدلله بە کۆتا گەیشت و ئەو ئەمڕۆ لە مەراسیمی شای سەدا ئەیکەین و پیرۆزبایی لە خۆمان و لە هەموو ئەو برادەرە بەڕێزان ئەکەین کە ئەمڕۆ ئامادە بوون لێرانە.